هەمووی سەر ئەو لەسەر ئەو شەقامە کە ئۆتۆمبیلی بکوزاوان هەروەها کۆمەڵێ ئۆتۆمبیلی بارهەڵگر لەگەڵ ئۆتۆمبیلی بکوزاوا دەبن. ئەمەی دەیبینن ئێستا بووک و زاواکان دیارە بەو ئۆتۆمبێلە تایبەتە ویستیانە ئەمڕۆی خۆیان زۆر زیاتر تایبەت بکەن و بە شێوەیەکی جیاواز نەک شێوەیەکی عادەتی کە خەڵک بە ئۆتۆمبیلی ئاسایی ئەو ڕۆژەیان تێدەپەڕێنن.